ئەزیزانی ئێمە جوانترین سڵاوتان لێبێت و بەیانیتان باش بێت هیوای ڕۆژێکی پڕخێر و خۆش و ئارامیتان بۆ خوازم هیوادارم ئەمڕۆژ بتوانن لە کۆتایی کۆتا ڕۆژەکانی 2024 هەموو ئەو پلانانەی کە هەتانە بە شێوەیەکی زۆر باش بەڕێوەی بەرن ئێمە خۆشحاڵین ئەمڕۆش لە پرۆگرامێکی دیکەی ڕۆژێکی نوێ لەگەڵ تەواوی هاوکاران و بە سەرجەم بڕگە و بابەتەکان هاتینەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست و لەگەڵ هاوکاری سەرەکیم ڕەوەند. سڵاو لێبێ پەیوەند. سڵاو لێبێ ڕەوەند من باشم تۆ باشی؟ منیش باشم بژی دارێکی جوانیشمان هێناوەتە ستۆدیۆ بەڵام دارەکەی ئێمە بەفری لەسەر باریوە بەڵام جارێ جا ڕازاندنەوەی بۆ نەکراوە. ڕازاندنەوەکەی بۆ نەکراوە. سڵاوتان لێبێ ئەم کاتەوە من کاتێکتان باش ئازیزان و خۆشەویستانی کوردسات و پرۆگرامی ڕۆژێکی نوێ خۆمان زۆر بە خۆشحاڵ ئەزانین ئەمڕۆش لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویست دەبین و دەستپێکی ڕۆژەکەمان لەگەڵ ئێوە ئەبێت و بەرنامەتان پێشکەشەکەین هیوادارین ئێوەش کەمتر لە دوو کاتژمێر لەگەڵ ئێمەیا بمێننەوە و بینەری تەواوی بەرنامەکە بن لە تەوەری یەکەمەوە دەست پێەکەین ڕازانەوەی دارێکی لەم جۆرە دارەکەمان هێناوە دارەکە جارێ سادەیە و هیچ جوانکاری و ڕازانەوەیکی بۆ نەکراوە بەڵام ڕازانەوەی دارێکی لەم جۆرە چی پێویستە قۆناغی سەرەتا چیمان پێویستە ئەگەر دارەکە بۆ ماڵێک بێت ئەبێت چۆن بێت، قەبارەی دارەکە چۆن بێت، پێداویستیەکانی چییە و بۆ مۆڵێک یان شوێنێکی گشتی یان بۆ قوتابخانە و باخچەیەک بێت پێویستە ئەم دارە چۆن بێت و چی بکەین بۆ ئەوەی ئەگەر ماڵێک حەزیان لە ڕازانەوەی دارێک بێت بۆ سەری ساڵ لە ماڵەکانی خۆیانە بە تێچوویەکی کەم بتوانن دارێکی جوان لە ماڵەکەی خۆیانە بڕازێنەوە و لە هەمان کاتدا زۆر گرنگە بۆ نمونە ئەم باخەی پشتی ئێمە لە ناو کورساتا سنەوبەری زۆر جوانی تیایە وە لە زۆربەی ماڵەکانیشمانا سنەوبەری زۆر جوان هەیە داری زۆر جوان هەیە چی بکەین ئەگەر بمانەوێت ئەم دارە نەڕازێنینەوە بەڵام لە حەوشەی ماڵەکەمانە لە باخەکەمانە دارە سروشتەکە بڕازێنینەوە کە ئەمەش تێچوویەکی کەمترە و جوانکاریکیشە بۆ ماڵەکەمان ئەکەین گفتوگۆی هەموو ئەمانە ئەکەین لەگەڵ زۆر بەڕێز نوا بەختیار وەکو دیزاینەر لە ستۆدیۆ لامان میوانە نواخان فەرموو. نواخان فەرموو. بەیانی باش بەخێربێیت سڵاو لەبێ بەیانی باش بەخێربێیت سەرچاو بەخێربێیت. خاتوون وا دارەکەمان ئامادەیە باشە هیچ جوانکاری و ڕازانەوەیەکی بۆ نەکراوە بۆ ڕازانەوەی دارێک لە ماڵ بێت لە شوێنی گشتی بە دواتری لەسەر قۆناغەکان کە جیاوازەکانیان چییە قۆناغی یەکەم چیمان پێویستە؟ قۆناغی یەکەم کەینە سەر دارێک کۆمەڵێک پێویستیمان پێویستە بۆ جوانکاری دارەکە کە لە چوار بەش پێکدێت. یەکەم بەش بریتییە لەو ڕووناکیەی کە لەسەر دارەکەیە. ڕووناکی کاریگەرییەکی گەورەی هەیە لەسەر درەوشانەوەی دارەکە و جوانی دارەکە. چونکە ئەم دارە بە مانای ژیانەوەیەت، بە مانای هەمیشە سەوزێت. بۆچی ئێمە داری سنەوبەرمان هەڵبژاردووە؟ خۆ ئەگەر سەیر بکەین زۆر شێوازی دار هەیە. لە دنیا زۆر جۆری دارمان هەیە بەڵام ئێمە داری سنەوبەرمان هەڵبژاردووە لەبری داری سنەوبەر دارێکی هەمیشە سەوزە بە مانای هەمیشە ژیان بە مانای نوێبوونەوەی ژیان بە مانای دەستپێکردنی ژیانێکی تازە و جوان بۆیە پێویستە بەو گڵۆپە جوانانە دەست پێ بکات کە ئەیدرەوشێنێتەوە بە مانای دەستپێکی ژیانێکی تازە و جوان و بەو شێوە درەوشانەوەیە. ساڵێکی نوێ. بەڵێ ساڵێکی نوێ. دەستت خۆش زۆر بێت. باشە. بەڕێزیت. ئەگەر ئەم دارەمان هەبێت لە ماڵەوە دارەکە ئامادەیە. بەڵێ. ئەبێ سەرەتا چۆن دەست پێ بکەین؟ لە چیەوە دەست پێ بکەین؟ لە ڕووناکیەکەوە؟ بەڵێ ڕووناکیەکە وەکو وتم بەشێکی گرنگی دارەکەیە. بەڵام لە ئەمەی ئێمە دوای ڕووناکی پێویست نییە وایە؟ ئەمەی ئێمە ڕووناکی پێویست ماشەڵا نییە چونکە ڕووناکی زۆر زۆرە. ڕووناکە شوێنەکە. ڕووناکیتان زۆرە. بەڵێ ڕووناکیتان زۆرە و ئەشتوانن دوایی بۆی ئیزافە بکەین. ڕووناکیەکە کاتێکی زۆر زۆری پێویستە بە ڕەئی من چونکم بەڕاستی لە شوێنان جاری وایە ئەیبینین ڕووناکیەکە نەکراوەتە ناو دارەکەوە لە بەشی سەرەوەی دارەکە ماوەتەوە یان چڵە دارەکان ئێستا ئەمە دەستان خۆش بێ زۆر بە شێوازێکی جوان دارەکەتان کردۆتەوە ئەوە گرنگیەکی زۆر زۆری هەیە چونکە کە بەشی ناوەی دارەکە دەرکەوت یان بەشی وایەرەکانی ڕووناکیەکە دەرکەوت ئەوە لە جوانیەکەی کەمەکاتەوە. پێویستە ڕووناکیەکە بە تەواوەتی بچێتە ناوەوە تەنها وەکو بریسکەیەک ببینی ئەوەش بە دڵنیاییەوە لە سەعات زیاتری ئەوێت. ڕاستە کاتی کەواتە ڕووناکیەکە بەرنامەکەش هەر لیدەکە نەکەینە سەر دارەکە و نابێت نا بکرێتە ناو ئەبێ بە تەواوەتی دارەکەوە. بکرێتە ناو دارەکەوە یان لە زۆربەی تەنها شوێنەکان ڕووناکیەکەی دەربکەوێت. تەنها ئێمە ئەبێ درەوشانەوەکەی ببینین بەڵێ. نابێ ئەو وایەر و شتانە ببینین. بەڵێ. ئینجا بنی دارەکەش بە هەمان شێوە گرنگی خۆیی هەیە هەر لە بنی دارەکەوە هەتاوەکو سەری دارەکە گرنگە ئیهتیمامی پێ بدرێ واتە لە زۆربەی شوێنەکان جاری وایە ئەیبینین قاچەکانی دارەکە بە دەرەوەیە نابێ قاچەکانی دارەکە بە دەرەوە بێ ئەگەر هەر هیچمان دەست نەکەوێ هەموومان لەوانەیە لەچکێکی لە ماعمان هەبێت پولەکە بێت بریسکە بێ شتێکی جوان بێ بۆچی شتی بریسکە بەکارێنین بۆی بدرەوشێتەوە ئەم دارە. بەڵێ. جوانیەکەی زیاتر بەڵێ دەرەکەوێ. جوانیەکەی زیاتر دەرکەوێ ئەگەر هەر هیچیش نەبێ لەچکێکی بریق و باق و پولەکەش بێ بیکەین بە لەبەر کەواتە بنەکەیەوە. نابێت لە هیچ بەشەکانیەوە تۆ ئیهمالی بکەیت و بڵێ ئەم نابێت دیار نییە ناتوانیت گرنگی پێ بەڵێ نەیەیت. بەڵێ هیچ پارچەیەک بۆ نمونە نابێ گڵۆپی پێوە نەبێ نابێ ژێری دارەکە نەبێ نابێ سەری دارەکە نەبێ ئنجا دوای ئەوەینە سەر ئەو ئێکسسواراتانەش کە گرنگی خۆیی هەیە تا چەند ئەو ئێکسسواراتانەی هەڵی ئەبژێریت گرنگە بۆ ئەوەی ئەو دارە لە ئەنجاما چی ئەم دەرەچێ. قردێلەی کە بەکارێ ببورە ڕەند ئەم بەڵێ. قردێلەیە ئەبێ گرنگە لە هەموو دارێکا بەکار بێت یاخود ئەکەوێتە سەر سەلیقەی ئەو کەسەی کە دارەکە ئەڕازێنێتەوە و ئەیەوێ تیایا بەکار بێنێت یاخود نا؟ بە دڵنیاییەوە هەموو ئەو بەشانەی کە لە دارەکەیا گرنگی پێ ئەدرێت ئەکەوێتەوە سەر سەلیقەی کەسەکە بەڵێ. ئنجا بۆ نمونە من لەبەرئەوەی ئیشەکەم ئیشی دیزاینە یەعنی یەک جار نییە بۆ من لەوانەیە بۆ کەسێک لە ماڵەکەی خۆیا یەک لە ساڵەکەیا یەک جارە ئەبێ بچێتە سەر ئەو شتەی کە زۆر زۆری حەز لێیەتی بۆ ئەوەی بە دڵی خۆی دەرچێ بەڵام لەوانەیە من بیر لە زیاتر بکەمەوە بۆیە ئیتر جارێ قردێلەیە جارێ گوڵە جارێ چڵە داری بریسکاویە یەعنی هەر شتێک بێت موهیم ئەوەیە تۆ شتێک بە مێشکتا بێ کە بتوانی هەم حەزەکەی خۆو بێ هەم جێ دەسیشت دیار بێ. زۆر باشە ئێمە کۆمەڵێک شتت هێناوەتە ناو ستۆدیۆکە بەڵێ. وەکو ئێکسسوارات کە دارەکەی پێ بڕازێنینەوە چۆن دەست پێ بکەین و با دەستیش پێ بکەین؟ بەڵێ با دەست پێ بکەین. لە ڕاستیا بۆ ئەمساڵمان ئەگەر دیقەتتان نابێت لە زۆربەی ئیشەکانا کە دار ئامادە ئەکرێ shape ێکی ئەدرێتێ بەڵێ. یەعنی بۆ جاران کە ئەم شتانە دائەنرا یەکسەر هەمووی بە بڵاوی ئەوە بۆ ئەکرا نەهێنی بە ناوەڕاست ئێمەش دارەکەوە. هاوکاریت بکەین. وەڵا سپاستان ئەکەم بۆی لەبەر کاتی بەرنامەکەش بۆی فریا بکەوین. دەست خۆش. دەستەکانی ئێوەش خۆش بێت. بەڵام بۆ ئەمساڵ وا جوانتر بوو کە shape ێکی بینێ. shape ەکە چیە؟ بۆ نموونە ئەتوانین ئێستا ئێمە حەرەکەیەک دروست کەین. حەرەکەکە لێرەوە دروست دەکەین بۆ نموونە. وەکو ساڵان بە تێکەڵی شتەکان هەمووی ناکەین بە ناو دارەکەیا و بڵاوی کەینەوە. باشە کەواتە شکڵێکی ئەبێ نوا بینێ. خان ساڵ بۆ ساڵ ڕازانەوەی دارەکە ئەگۆڕێت؟ بەڵێ بەڵێ بە پێی ساڵ ڕەنەکەی ئەگۆڕێ، ستایلەکەی ئەگۆڕێ و. کەواتە بۆ ئەمساڵ ئەم جۆرە دەستپێکردنە و ئەم بەڵێ. ئێکسسواراتە زۆر ئەم شێوازی باوی هەیە. ئێکسسواراتە کە ئەبێت بە شێوەی شکڵێک دابنرێ، ئیتر شکڵەکە ئایا بۆ نموونە بە درێژایی دارەکە بە شێوازێکی ڕێک یەتە خوارەوە یا بە شێوازێکی حەلەزۆنی یەتە خوارەوە، گرنگ ئەوەیە کە تۆ سەیری دارەکەو کرد شکڵێکی هەبێ تەنها ئێکسسواراتێکی پێوە نەبێ و بەس. باشە ئێستا ڕێزی دووەم کەواتە ئاوا یەتە بەڵێ خوارەوە؟ بەڵێ لە ڕیزی دووەما ئینجا ئەبێت. کەواتە ئەمە shape ێکی خۆی هەیە لەوەی کە تۆ ئەتەوێت دیزاینی دارەکە لەسەر چی بێت بۆی کە بالضبط. shape ێکی جوانی باتێ نەک بە هەڕەمەکیەوە لەوەی کە دابندرێت. بالضبط بالضبط کەواتە ئێستا ئێمە ساڵان. ناتوانین لای نەبێت لەوانەیە لێی تێک بێین. نا قەیناکە ئەتوانن هاوکاریم بکەن لە شکڵەکەیا بەم شێوازە شکڵێکی ئەینە. دەست خۆش دەستەکانت وەزانم خۆش بێ. پێچمان کردەوە. بەڵێ بەڵێ بێ پێچ کەینەوە. یەکم نەیاوە من. نا نا زۆر جوانە دەست خۆش. پڕی ئەمە تا چەند دەور ئەبینێ لەوەی کە لە هەنێ شوێنا زیاتر پڕ بێت لە هەنێ شوێنا کەمتر بێت ئەمانەش هەر بۆ دیزاینەکە کاری لەسەر ئەکرێت؟ بە دڵنیاییەوە یەعنی ئەبێت تۆ لە پێشا پلانێکە هەبێت بۆ شێوازی دارەکە و لە ئێستا بۆ نمونە شێوازی دارمان هەیە زۆر زۆر simple ە تەنها لە گڵۆپەکەوە دەست پێ ئەکا و هیچ شتێکی تری پێوە نییە ئەوە تەواو بووم زۆر زۆر تەواوە دەستەکانە خۆش بێ بەڵام ئەم چڵانە ئەکرێتەوە پێویستی بە کردنەوەی نییە نوا خان؟ وەڵا پێویستی بە کردنەوە هەیە بەس خۆم کردوومەتەوە ئەگەر دیقەت بێی ئەها بەو شێوازە کردوومەتەوە یانی ئامادەم کردووە. ئەچێتەوە بەشی خوارەوەی. بەڵێ ئینجا ئەبێت جارێکی کە خەڵسی کەینەوە. بەڵێ. کەواتە شێوەیەکی زگزاکی وەرەگرێت. بەڵێ شێوەیەکی زیگزاکی وەرەگرێت ئەتوانی شکڵی کەش هەیە بۆ نمونە ئەتوانی شکڵی ڕێک هەڵبژێری ئەتوانی دایەر مەدایەری بە خڕی بسوڕێتەوە یعنی بە هەر شێوازێک بۆ نمونە ڕووەکەشی تەئسیرەکە تۆ ئەگەر لە ماڵەکەتا لە چ ڕووێکەوە دارەکە دیارە بۆ نمونە ئێستا ئەم دارە لە سێ لاوە لێرە دیارە لەوانەیە لە ماڵەوە لە گۆشەیەکا بێ دوو لەی زۆرتر focus ی لەسەر ماستەکەم بێ. بۆشایەکە لێرە ئەمەش دانێم بەڵێ لێرە. ئەرەوەڵا بۆشایەکمان هەیە کاک ڕەوەند. کەواتە لە دوای کە داتنا لەو شوێنانەشی کە هەستەکەی کەم و کورتی هەیە بەڵێ کەمی هەیە بەڵێ. ئەتوانی پڕی بکەیتەوە. باشە بە نوا بەر. خان ڕازانەوەی دارێک بەڵێ. لە بۆ نمونە ئێستا من لە ستۆدیۆیەکایە بەڵێ. باشە ئەگەر لە ماڵا بێت جیاوازەکەی چیە ئەگەر لە مۆڵ و شوێنێکی گشتیا بێت جیاوازەکەی چیە ئەگەر لە چاپخانە یان باخچەیەکی ساوایانە بێت جیاوازەکەی چیە؟ وەڵایی کاک ڕەوەند جیاوازی دارەکە لەوەیایە کە بۆ نمونە ئەکەوێتە سەر ستایلی شوێنەکە باشە. تەمەنی ئەو کەسانەی کە لە ناو ئەو شوێنەیان ئایا بۆ نمونە ئەو دارە بۆ بۆنەیەکە بۆ بۆنەی هاتنی ساڵی نوێیە ئایا دانانی ئەم دارە لەو شوێنەیا بۆ کەسانێکی چۆنە بۆ مناڵ فەرقەکا بۆ گەنج فەرقەکا بۆ هەموو تەمەنەکان کەواتە فەرقەکا جیاوازی هەیە. جیاوازی هەیە بە دڵنیاییەوە بەپێی گەورەیی شوێنەکە بەپێی تەمەنی ئەو کەسانەی کە لە شوێنەکەیا بۆ بۆنەکەی ئەوان ئامادە گۆڕانکاری ئەکرێت بەسەرایەت. بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە. زۆر باشە تا چەند لە ئێستایا خواست لەسەر ئامادەکردنی دار هەیە بە بۆنەی هاتنی سەری ساڵەوە بینین لە زۆربەی شوێنەکانا کە تێپەڕین ئەبینین دەستەکانت لەوەی خۆش کە بێ. زۆربەی شوێنەکان ڕازاندنەوەیەکی زۆر جوانیان کردووە بەڵێ. یەکسەر هەست دەکەی کە ئیتر ئەمە نزیکی بەڵێ. سەری ساڵە و بۆنەیەک هەیە بە لە ئێستایا تەئکید. گرنگی زۆری پێ ئەدرێ لە ماڵەکانیشا؟ گرنگیەکی زۆری پێ ئەدرێ بەڕاستی من هەر خۆم یەعنی لە مناڵیشمەوە یەکێک بووە لەو شتانەی کە لە هەموو بۆنەکان جوانترە حەیەویەتێکی خۆیی هەیە یەعنی زۆر زۆر شتێکی دڵگیرە ئینجا زۆرتر لە هەموو شتەکان ئەمێنێتەوە ئەگەر دیقەت بەین لە بۆنەکانی ترا زوو شتەکان کۆ ئەکەینەوە بۆ ماوەی ڕۆژێکە دوو ڕۆژە بەس ئەم هاتنی تا ساڵی پانزەی نوێیە یەکۆوانەش چونکە بەردەوام ئەبێ. بەڵێ چونکە تەقریبەن ماوەی مانگێک ئەم دارە ئەمێنێتەوە لە ماڵەکەیا بەڵێ. و هەر خۆشی شێوازێکی جوانی هەیە یەعنی دڵ دڵ ئەکاتەوە و مناڵیش وا هەستەکات کە ئیتر شتێک بابە هەیە نوئێلیە بۆنەیەک هەیە. دیاری ئەیاتێ ساڵی تازە دەست پێکا هەموو شتێ تازە ئەبێتەوە بەڕاستی بەڕای من یەعنی حەقە گرنگی تەواوی پێ بدرێ لە هەموو ماڵێک و تا ڕادەیەکی زۆریش گرنگی زۆر پێ دراوە. باشە باسی ماڵت کرد ئێمە ئەگەر کەسانێک بینەری بەرنامەکە بن و بیانەوێ بە تێچوویەکی کەم دارێک بڕازێننەوە لە ماڵەکەیانا چی بکەن؟ وەڵایی کاک ڕەوەند لە ڕاستیا بۆ تێچووەکە تۆزێ ئەوە کێشەیەکی تیایە ئەم دارە وەکو. ئەم دارە نەبێ بمنە دارێکی بچکۆلە بێت. دارێکی بچکۆلە بێت ئەم دار حازر کردنە وەکو شتەکانی تر نییە بە دەست بتوانیت شتێکی بۆ دروست کەیت. بۆ بێم هەمووی بەکار بێنین قسەکەشت بیر نەچێتەوە. ئەتوانین بەکاری نێنین موهیم ئەوەیە کە سەیرمان کرد مەزبوت بێت پێم وایە ئێستا شەیپەکەمان دروست کردووە. بەڵێ. لێمان تێک نەیاوی؟ نا نا زۆر جوانە دەستان خۆش بێ. باشە باسی ئەوی ماڵەکەت کرد؟ بەڵێ ئەوەی ماڵەکە بەڕاستی هەنێ شت هەیە بۆ نمونە من ساڵێکیان خۆم هەر وەکو ئەم تۆپی گۆیژە باشە بە دارەوە بینیم لە کۆڵانان و ئەوانەیە بە دارەوە ئەمانەم بینی ئینجا لێم کردەوە بە سپڕا بۆیەم کرد چونکە ڕەنەکەی وەکو یعنی مردبێ وابوو بە دارەکانەوە ئیتر لێم کردەوە سپڕای گۆڵدم کرد و ڕەنم کرد و کردمە ناو دارەکەمەوە هەچ کەسێک هاو دەستی تێوەیایەوە چییە یعنی جوان دەرچوو بوو. گۆیژی زینەکە هەیە بەڵێ گۆیژی بۆ سەر دەرگای ماڵان بەکارئەهێنرێ زیاتر لە دەرەوە بەکارئەهێنرێ ئەوەت بەکارهێناوە؟ ئەوە زۆر زۆر جوانە باشە بەڵام و دانەیەک دوو هەیە ڕەنگیشی لەوە هەیە ئەوە نۆرماڵترە. بدایەت بە پرتەقاڵی دەست پێ ئەکات بەڵێ و بەڵێ دوای بە بە زەرد بەڵێ بەڵێ زۆر ئەتوانی جوانە. بۆ نمونە ئەوانە بە سپڕا بۆیەکەی ئەتوانی چڵە داریش ئەگەر خۆشم یانی لە ماڵەوە شتی بەو شێوەیەمان هەیە چڵە دار لێکەیتەوە ئەوەی کە ئیتر هەستەکەی بەرەو مردوو ڕۆشتووە بە سپڕا گۆڵدی بکەیت بۆیەیەکی بکەیت یان سووری بکەیت هەر بەکاری ڕەنگێکە پێو بێنیتەوە. خۆشە بەڵێ بیکەیتەوە ناو دارەکە و بەکاری بێنیتەوە. کەواتە ئەمە تێچوویەکی کەمی هەیە. بەڵێ ئەوە ئەمە ئەتوانی تێچوویەکی بەم کەمی جۆرە هەیە. بەس تەنها کەوتۆتەوە سەر زەوق و سەلیقەی خۆت. بەڵێ بەڵێ ئەکەوێتەوە سەر خۆت ناڵێم ئێستا لەم ساڵە قردێلەش زۆر ترێندە یانی خەڵک زۆر زۆر پێی خۆشە قردێلە بەکار بێنێ هیچ شتێکیش لە تۆپی قردێلە هەرزانتر نییە یانی تۆپێکی گەورە ئەکڕی یەک دنیا قردێلی لێ دەرەچێت و ئەتوانی هەموو دارەکە بکەی بە قردێلە و لەو باوەڕەیام ئەم شتە زۆرتر بۆ مناڵەکانیشمانە لە ماڵەوە یانی زۆر زۆر دڵیان بەو شتە خۆشە قردێلشیان زۆر لا جوانە مناڵ چونکە خۆیان ڕۆژانە بۆ قژ و جوانکاری خۆیان بۆیانەکەی یانی بە دارەکەی بینن زۆر دڵیان پێ خۆشە زۆر بێ باشە بەڵێ. ئەگەر کەسێک دارێکی سروشتی هەبێ لە ماڵەوە بیەوێ دارە سروشتەکەی خۆی بڕازێنێتەوە بەڵێ. ئەتوانێ هەموو ئەم کەرەستانە لە دارە سروشتەکەیا بەکار بێنێت؟ بەڵێ بەڵێ بە هەمان شێوەی ئەم دارە کە یانی دارێکی سناعیە هەیە ڕاستیشە یانی ئەتوانن شێوازە ڕاستەکانیش بەکار بێنن جوانکاری بۆ بکەن ئەگەر لە ئێستا دیقەتمان نابێت یعنی سپاس بۆخوا ئەها خەڵک حەزی لەوەیە کە شتەکانی ماڵەکەی خۆی جوان بکات دەست بە هەمویا بێنێ چاکی بکە هەر لە حەوشە و بەردرگا و ئەو جوانکاری باخە بۆ بکات. بچکۆلەی کە لە ناو بەردرگاکەشتا هەیە گوڵی پێوە ئەکەی لیدی پێوە ئەکەی جۆ تۆپی پێوە ئەکەی جوانیەکی خۆیی ئەمەیان هەیە. لەسەر چ شێوەیەک دائەندرێت؟ شێوەیەکی ئەم هەڕەمەکیە یان؟ شێوازە ئەم شێوازەش ئەبێت بەڕاستی هیچ شتێک هەڕەمەکی نیە ئەتوانین ئەمە ئەبێت لێرە سەیری بەکار بکەین. بێنین؟ بەڵێ بەڵێ ئەتوانین. ئەی سەری سەرە گوڵی ناوێت؟ بەروەڵا ئەیوێ سەر بەڵام گوڵیش ئەبێت. دارەکەتان زۆر بەرزە کەواتە ئەوە بێ کاک کێشەکەی ڕەوەند دروست کردووە. بەشی سەرەوەیان. ئەبێ کاک ڕەوەند دەستم ئەوی ڕاست بەشی بوو. سەرەوەمان بۆ بکا دەستەکانێ خۆش بێ. هەر شتێک کە تەواو دەست ئەیکەین بە خۆش. دارەکەوە باشە. دەستەکانێ خۆش بێ دەست ئەبێت خۆش. لە دوورەوە سیری بکەین بۆی دڵنیا بین لەوەی کە شوێنەکەی باشە. زۆر دەمێکە ئەمە بەدەستەوەیە بەس جارە سەرەی نەهاتووە وایە؟ سەرەی نەهاتووە ئەبێت سیر بکەین نابێت شوێنێک زۆری پێوە بێت شوێنێک کەمی پێوە بێت. ئەوە بێت لەویا؟ ئەبێت لەویا ئەبێ کە سەیری هەست دەکەم دارەکە بکەی. دارەکەی مە لەبەرئەوەی کە بەس ئەم ڕووەی دیارە زیاتر ئەگینا تۆ بەڵێ بەڵێ ئەتوانێت بۆ هەموو ڕووەکانی بەکاری بالضبط بێنیت. بەڵێ بۆ بەڵێ. دوێنێ کە باسی بەرنامەکەمان کرد بەڵێ. تۆ وتت ئەمەوێ دارەکە ڕەنگی دارەکە ببینم بەڵێ. ڕەنگی دارەکە لەگەڵ ئێکسسوارەتەکانا و گونجاندنەکەی بە دڵنیاییەوە. گرنگە؟ بەڵێ بە بۆ نموونە دڵنیاییەوە. ئەم دارەی ئێمە ئەڵێی بەفری بەسەرا باریوە وایە؟ بەڵێ وایە. سەوز و سپی تێکەڵاوە و تۆش ئێکسسوارەتەکان کامل سوورت هێناوە بۆ بەڵێ. ئەمساڵ باویەتی کە سوور بێت یان تۆ لەبەر شێوەی دارەکە لەبەر ڕەنگی دارەکە سوورت هێناوە؟ ڕەنگی دارەکە لەگەڵ ڕەنگی تریشا ئەگونجێت بەڵام ئێمە ڕەنگی سوورمان هەڵبژارد لەبەر ئەوەی حەیویەتێکی هەیە و ئەو سوورە قەت لێی کەسمان کۆ نابێت یەعنی سوور و سەوز کە هێمایە بۆ سەری ساڵ هەموو کاتێ گرنگیەک و تایبەتیەکی خۆیی هەیە بۆ هەر هەموومان لە دوای ئەمانە گۆڕانکاری هاتووە ئێستا ڕەنگی تر ئەکرێت بۆ نموونە هەمووی بە سپیە هەمووی بە gold ە بە پیرۆزەییە بە شینە بە پەمەییە ڕەنگەکانی تریش بەکارهێنین ئەوەش لەبەروی گۆڕانکاری پێویستە یەعنی هەموو جارێ من ئەڵێم مرۆڤ لە شتە دووبارەکان هیلاکە بێ بۆ نموونە من ئەمساڵ داری پەمەییشمان داناوە یەعنی هەستم کردووە لە هی هەموو کاتێک و هەموو جارێک جوانتر بووە بەتایبەتی بۆ مناڵ کە زۆر زۆر دڵی پێ خۆش بووە یەک دوو ساڵی دارێکی ڕابردووە پەمەیە ڕەنگی بینێ. مۆریش زۆر باوی بوو. بالضبط. دا بۆ دارەکان مۆریان بەکارەهێنا. گۆڕانکاری زۆر زۆر بەڵێ. زەرورە یەعنی ئیزعاجە بیت لەوەی کە هەموو جارێک یەک شت دووبارە بێتەوە بەس ئیتر ئەمساڵ هێشتا سوورم نەکردبوو وتم با ئەم سوورەش بەس بە ئەم تایبەتی کەواتە ڕەنگەی ئەم هەر سوورەی بکەین ئەمڕۆیان بەڵێ بەڵێ یەکەم ئیشت بووە بۆ ئەم بەڵێ سەری بۆ ساڵە؟ ئەمساڵ ئەم سوورە یەکەم ئیشم بوو. ڕەنگەکەی زۆر لەگەڵ باشە. ستۆدیۆکەی ئێمەشا زۆر بەڵێ گونجاوە بەڵێ. هەستەکەم لەگەڵ ستۆدیۆکەیا گونجانوتە وایە کەواتە بۆ شوێنەکەش گرنگە. بەیانیان ڕەنگێکی جوانە بەڵێ. دڵە کاتەوە. ستۆدیۆکەی ئێمە سپی زۆر تیایە بەڵێ. و تۆ ڕەنگی سووری هێناوە زۆر لەگەڵ دیارە سپێکەیا زۆر زۆر جوانە. دەرئەکەوێت بەڵێ زۆر کەواتە ئەو دەرئەکەوێت شوێنەش لەسەری. گرنگە کە تۆ چ ڕەنگێکی تیا بەکارەهێنیت. بە دڵنیاییەوە. زۆر باشە گونجاندنی ئەم بۆکسانە لەگەڵ دارەکە و لەگەڵ ئێکسسواراتەکەیا. بەڵێ. ئەگۆڕێت ئەمەشیان؟ بەڵێ بە دڵنیاییەوە واتە لە ماڵەکانمانا کام بۆ بۆکسانە نموونە دیسان زانی؟ ئێمە دیارییەک ئامادە ئەکەین بۆ ئۆ خێزانەکەمان بەیەکەوەیە. بەڵێ ئەوانە بەیەکەوەن دائەگیرسێن ئەبێت بیکەی بە ئەمە پلاکەوە. کەواتە لیدی هەیە و گوڵەپی بەڵێ هەیە لیدی هەیە. دائەگیرسێت و ڕووناکیەکە بەڵێ ئەیاتەوە. بەڵێ ئەم ڕووناکی گوڵانە ئەیاتەوە. پێویستمان پێی نەما؟ بەروەڵا پێویستمان ئەمە پێی دانێکم ماوە. لێ بەکارناوە ئەتوانین ئەوەی تریان لەبەرئەوەی کە ئەمە بکەینە زەردە ئێرە. gold ە فەرقی هەیە. ئەتوانی نزیک بە لێو ئێمەش خەریکە بالضبط. فێری دیزاینەکە بین. باشە گەشتینە سەر گەشتینە سەر تۆپەکان. تۆپەکان بەڵێ. ئێستا من ئەم تۆپە بۆ کوێ بەکاربێنم؟ ئەم ئەم تۆپە تۆپانە بەکاربێنێ ئینجا ڕەوان. ئەتوانن بە ئیسراحەتەکەم ئێستا دڵم بینەکانەوە ئیسراحەتەکە. بەڵێ تۆپەکانێ بێ بکەن بەم بینانەوە هەر بە تاڵاییەکمان ئەی بینی گەڵاکان؟ گەڵاکانیش ئەتوانین بەکاربێنین. سێ گەڵامان هەیە لە هەر شوێنێکا بێ گەڵاکان کێشەی نییە یان ئەبێت ئەمیش هەر گونجاندنێک و دیزاینێکی هەبێت؟ بەڕاستی یەعنی هەموو بەشەکانی دارەکە کە ئامادەیەکەی ئەبێت زوو زوو لە دوورەوە سەیری بکەیتەوە بۆی بزانی ئایا هاوسەنگی دانانی شتەکانت تا چەند ڕاگرتووە چونکە ئەوە نییە هەر بیکەیتە ناو دارەکەوە ئەبێت لە ئێستا ئەوەی هەموو تریانە چۆن بەکارهێنا؟ کەمێک ئەینوشتێنینەوە. بەڵێ. عەفوو دەست خۆش. کەمێک ئەینوشتێنینەوە و. ئەم بابەتانە دووبارە بەکاریەتەوە جارێکی تر کە جارێک بەکار هاتبێت؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەتوانیت شتەکان گۆڕانکاری پێ بکەی بۆ نموونە ئەمە gold و سوورە بۆ ساڵێکی تر ئەتوانیت بکەیت بە silver و سوور یان ئەتوانیت ڕەنگێکی تر لەگەڵ gold ەکە بەکاربێنیت کەواتە ئەم کەرستانە هەموویان ئەتوانیت بۆ چەند جارێک بەکاریان بێنیتەوە؟ بەڵێ بەپێی ڕەنگی ماڵەکە و ئەگۆڕێ یانی ماڵەکە و گۆشەکانە، پەردەکانە، دیوارەکە و بۆیاخەکەی شتێک دەستکاری ئەکەی، ئەتوانی گۆڕانکاریی بچووکیش لە ئێکسسواراتی دارەکەیا بکەی کە کولفەیەکی زۆریش نەبێت و بەڵام هەموو ساڵێ یەک شێوەش نەبێ. باشە نوا خان چەند ئامادەکردن و ڕازانەوەی دارەکە گرنگە؟ بە هۆکاری ئەوەی کە باست لەوە کرد کە ئەمە بۆ چەند جارێک و بۆ چەند ساڵێک بەکاریەتەوە، بەڵێ. هەڵگرتنەوەشی ئەوەنە گرنگە. بە دڵنیاییەوە. دواتر چەند دایانیت ئەوپەڕی دە ڕۆژی کە دوای سەری ساڵ دابنرێت. بە دڵنیاییەوە. وایە؟ بە دوای ئەوە دڵنیاییەوە. لاببرێت کۆ بکرێتەوە. ئەمە چی بکەین؟ چۆن هەڵبگیرێت بۆ ئەوەی کە ساڵێکی کە چۆن ئێستا بە جوانی و بە تازەیی دامانناوە ئەبێت ڕازاندوومانەتەوە هەروا بە ساڵێکی تازەیی تریش دەری بێنینەوە. ئاوا دەری بێنینەوە. بە دڵنیاییەوە. چۆن هەڵبگیرێت؟ بەڕاستی ئێکسسواراتەکان ئەبێت بۆکسی خۆیی هەبێت یەعنی لە ماڵەوەش کە دای ئەنین لە شوێنێکی باشی بۆ دابنین لەناو بۆکسێکی باشە بە جوانی هەڵی بگرین هیچ شتێکی تری نزیک نەبێت تێکەڵ نەبێت لەگەڵ شتی تر من خۆشم هەر وام کردووە یەعنی شوێنێکی خاصم بۆ داناوە ئیتر ئەوە شوێنی زینەکانی سەری ساڵە لە شوێنی هەموو شتەکان تایبەترە بۆی خراپ نەبێت نەشکێت چکە زۆر زۆر ناسکن ئەم گوڵانە ئەم تۆپانە کە ئەم شکا کە تۆپانە پێویستی بە پێچانەوە هەیە و پاشان هەڵبگیرێت ئێستا نا نا. نایلۆنی بۆ منە سلیڤان هەیە بۆ منە لە جەریدەوە یا لە کاخەزەوە بیپێچیت و هەڵبگیرێت باشترێکە یان هەر ئاوا هەڵبگیری ئاساییە؟ ئاواش ئەتوانی هەڵی بگری گرنگ ئەوەیە کە زۆر زۆر لەیەک نەکەون هیچیان بەسەرەوە نەبێت بە تەنیا خۆیان بن لە شوێنێکا کە عەزێتیان نەگا شتی قورسیان لەسەر دانەنێی ئیتر بۆ ئەو کاتە بە پارێزراوی ئەمێننەوە. زۆر باشە کەم و زۆری ئەم تۆپانە هەر لەگەڵ گونجاندنی دیزاینەکەی لەوەی کە بابەتەکانی دیکە چۆن بەکارهاتووە کەم بێت زۆر بێت تۆپەکان و ئەکەوێتەوە ڕەنگەکانی. سەر ئەکەوێتەوە سەر حەزی خۆت ئایا حەزەکەیت دارەکەو زۆر پڕ بێت ئاساییە بەلاتەوە ئەگەر مامناوەندیش بێ ئەگەر سەیر بکەین ئێستا دار هەیە بە تەنیا لیدەکەی پێوەیە یا ئێستا بۆ نمونە ئەمە خۆم دروستم کردووە ئەو کاتە دروستم کردووە کە گوڵ نەبوو گوڵ نەبوو منیش حەزم لە گوڵ بوو هەر بە قردێلە ئەم گەڵایانە بۆ نمونە گۆڵدم کردووە ئنجا دوایی ئەو قردێلیەم هێناوە ئنجاوە ناوڕاستەکەشی دوو تۆپم بۆ کردبوو دوو تۆپی بچکۆلە بۆی زۆر ئەویای دەرنەکەوێت و ئیتر شێوەی گوڵێکم دروست کردبوو لە بەرنامە و شتە ئەوروپیەکانا ئەمبینی کە گوڵی گەورە بۆ دار بەکارە هات بەس نەبوو لێرە کەواتە ئیتر خۆت دروستت خۆم دروستم کردووە کرد. بەڵام کە کەواتە ئێستا ئێستا ئەم هەیە هەر ئەو تێچووە کەمەیە کە باسمان بەڵێ کرد بەڵێ هەموو کەسێک ئەتوانێ ئەمە گەڵایە سپرای بەڵێ بەڵێ گیراوە ئەم بەڵێ قردێلەیە بەکارهێناوە بەس بەڵێ ئەوەنە پێویستی بە دەستڕەنگینی و زەوق و ئنجا لەو سەلیقەیەک هەیە کە بە چۆن ئەمە دڵنیاییەوە بەکارئەهێنی. ئنجا لەو دوکانانەی کە ئەم شتانە هەیە شتی زۆر جوان هەیە بۆ سەنتەرەکەی نقێمێکە بۆ نمونە قۆپچەیەکی جوانە شتێک کە لەگەڵی ئەگونجێ خەیتە سەنتەرەکەی و ئیتر ئیشەکەو بۆ تەکمیلە ئەکات هەر زۆر ئەوە جوان چونکە کەمێ دەمێکە دروستم کردوە بۆیە نوە خانم ناوەڕاستەکەی ڕەنگە نەماوە. جوانیەکەی زیاتر لەوەیا بێ کە ئەمە بۆ زۆرم من ئەگەر خۆشەوێ من من یانی وەکو خۆم خۆم لە شوێنەکەی خۆما بیکەم لە بەڵێ. ماڵی خۆما یا لە شوێنی ئیشەکەما ئەوە دابنێم لە هیچ شوێنێکی تر نایبینم. بە ئەمە لەبەر ئیشی دڵنیاییەوە بە دەستی دڵنیاییەوە. خۆیەتی و تاکە بێت ئەمانەش هەر حازرین یاخود ئەمانەش ئەتوانێت دروست بکرێت لە ماڵیشەوە گەر کەسێک بە تۆپێکی ڕەئی من سادەی هەبێت و بیەوێت ئەکسسواراتی پێوە بکات. بە ڕەئی من ئەتوانن یانی ئەوانەش دروست بکرێت بەڵام لە ڕاستیا تێچووی ئەم شتانە ئەمەنەش زۆر نییە یەعنی ئەتوانیت بیکڕی ئەگەر خۆ حەز بکەی شتێکی تایبەت دروست کەی شتێکی جیاواز دروست کەی بۆ نمونە من حەزەکەم ئەمە کۆمەڵە نقێمێکی پێوە بێ glitter ێکی پێوە بێ شکڵێکی پێوە بێ یا نووسینێکی لەسەر بێ ئەتوانم خۆم لە ماڵەوە شتێکی لێ دروست کەم چونکە ئێستا کەرەستە زۆرە لە خوا بەزیا بێت لە بەتایبەتی ئەو مامۆستا فەنەکان یەعنی ئەزانن کە چ glitter و شێوازی نووسین و color و شتی جوان هەیە کە ئەتوانی ئەمانی پێ جوانتر بکەی پێی جیاوازتر بکەی شتێکی تایبەتر کە لە ماڵەوە خۆو پێ خۆشە بۆ نمونە من شتێکی تر کە بۆ دار پێم خۆشە ئەتوانن خێزانەکان لە ماڵەوە وێنەی خێزانەکەی خۆیانی پێوە بکەن هەر وێنەی ئاسایی بۆ نمونە بەڵێ ئەیشۆیتەوە و ئیتر لێوارەکەی شتێکی جوانی بۆ دروست دەکەی هەر بە قیراج بێت بەم قردێ لەو شتانە بێت چوارچێوەیەکی جوانی بۆ دروست کەیت و بۆ ماڵەوەش بەڕێزتان حەیرەتێکی لەگەڵ خۆی ئەوەی کە هەیە. دیزاینەرن کەسێکی پەروەردەییشن و بەڕێوەبەری بەڵێ. یەکێکن لە باخچەکان لە شاری سلێمانییە بەڵێ. ئەمە تا چەند مناڵ دڵخۆشەکات بۆ نمونە ئەگەر خێزانەکان لەناو خۆیانا شەوێک دانیشتوون بێکەوە دارەکە بڕازێنەوە مناڵەکەش بەشدار بێ لە ڕازانەوەی دارەکەیا کاتێک بەیەکەوە بەسەر بەرن ئەم مناڵە چەند دڵخۆشەکات. ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی بۆ بەقوەت کردنی کەسایەتی ئەو مناڵانە بۆ بتمانە کردن بە خۆیان بۆ پێگەیاندن و بۆ هەنگاوی باشتر نانیان یەعنی بۆ ئەوەی بەرەو پێش بچن بتوانن کە شتێکیان لە مێشکا بوو تەتبیقی بکەن بوێرن هاناو بنێن شتێکی زۆر زۆر گرنگە ئێمە هەموو ساڵێک یەعنی لە ئەسنای دەوامی خۆمانا لە باخچە لەگەڵ مناڵەکانا دارەکە ئەڕازێنینەوە و چاکی ئەوە ئەکەین گرنگە. یەعنی ئەو ڕێژە زۆری مناڵ کە هەمانە بە دڵنیایی و ئێکسسواراتەکە ئەوەنە زۆر نییە. چەند جارێک لێیەکەینەوە و جارێکی کە پێوەیەکەینەوە بەس لەبەر خاتری ئەوەی کە کە هەموو مناڵەکان بەشدار مناڵەکان بن. شتێک بکەن بە دارەکەوە دڵیان پێ دڵیان پێ خۆش خۆش بێت ئەبێت. بە دڵنیاییەوە ئەمە جێ دەستێکی خۆیانە ئینجا لەگەڵ ئەوەشا دانانی کاری دەستی مناڵیان وێنەی خۆی لە شوێنەکەیا زۆری پێ خۆشە بەڵێ. بۆ نمونە لەم ساڵە مامۆستاکانمان وێنەیان دروست کردووە هی خێزانەکانیان، دایکێتی، باوکێتی، خوشک و براکەیەتی، کارتێکی سەری ساڵی لێ دروست کردووە و پیرۆزبایی ئەنووسێی باتەوە بۆ دایک و باوکی بە وێنەی خێزانەکەیەوە، ئەمەش دڵخۆشتییەکی تری هەیە، چێژێکی تری هەیە، جیاوازترە تەنها لە کارتێک کە بەس نووسینێکی لەسەر بێت وەک لەوەی وێنەی خێزانەکەی لەسەر بێت، بۆیە مناڵ بەڕای من زۆر زۆر گرنگە وێنە وێنەی دەستی خۆی بۆ دانی وێنەی خۆیی بۆ دانی هەموو کاتێک ئەوە وای لێ ئەکات زیاتر متمانەی بە خۆی بێت زیاتر هاناو بنێ و بەرەو پێش بڕوا و وای لێ کات کە سیقەی منیش بە خۆی منیش بێت. ئەتوانم شتێ بکەم. بەڵێ بە دڵنیایەوە هەستەکا دیارە هەستەکا شتی هەیە. ڕاست دەست جا خۆش. ئێمە خۆشمان کە مناڵ بووین لە سەری ساڵا کارتێکمان ئەنووسی جا بەڵێ. کاتە کارتێکە بوو زۆر تایبەت بوو ئەگەر بەڵێ. مۆسیقاکە بوایە بۆ کەسی زۆر تایبەت بوو یان کە مۆسیقاکە زۆر مامۆستایەکمان زۆر خۆش ویستایە کاتە مۆسیقاکەمان بۆ ئەکڕی ڕێک ئەو وایە. کاتە زۆر خۆش من ئێستاش ئەو کارتانە ماوە کە بە مناڵی بوو مامۆستاکانم بە ناردوویان ئینجا هەندێ دڵنیاییەوە. جار مامۆستاکانیش بۆ تەلەبەکانیان بە ئەهێنایەوە دڵنیاییەوە کارتەکان وایە. زۆر خۆشە ئەمە هەستەکەی لەوەی کە جیاوازیەکی هەستەکەی کە شتێکی تازەیە و پەیوەندیەکیشە لە بە بەینی خۆت و دڵنیاییەوە. خێزانەکەتا خۆت و هاوڕێکانت و خۆت و مامۆستاکانت زۆر زۆر. چی ئەبێ ماوە نوا نووسەرە مە خانەساوە؟ ئەتوانین ئەمە لەمانەیا بەکاربێنین نا بەس نابێت دارەکە بێ ئەبێت لە دارەکەیا بەکاری مەکە. بێنی. ویستم چاکی دیزاین مەکە وە خراپ نەبێ ها. نا نا ئەوە نابێت ئێمە چونکە ئاگامان لێ نیە بۆ نواخان ها خەریکە شتێک بۆی کردووە. ویستم دیزاینێکی تازە دابنێم. گۆڕانکاری ئێستا تیا چی ماوە کردووە. دارەکەمان؟ وەڵایی دارەکەمان ئەم تۆپ و شتانەمان ماوە بەدەست خۆمانە. شەرتە هەموو تۆپەکانی پێوە بکرێ؟ نا مەرج نییە. ئافەرم دەست ئەبێت خۆش. ئەبێت لە دوورەوە کە سەیرە کرد مەزبووت بێت بەس ئیتر ئەوەیە ئێمە هەر لە دنیا وا ڕاهاتووین کە شتەکەمان هەبوو بەکاریشی بێنین یانی حەز ناکەین هەڵی حەزەکەی هیچی بگریتەوە نەمێنێتەوە. بالضبط شوێنی بۆ ئەستا ئەمە ئەدۆزینەوە. ئەمە لەبەرئەوەی کە پێویستمان ڕووی پێی دیارە ئەوەمان گەر هەموو پێویست نییە. دارەکە پێویستمان بوایە ئەمانتوانی هەر هەمووی بە بڵاوتریش بەکار بێنین بەڵێ تیایە. بەڵێ. باشە ئەم تۆپانەمان هەیە هەستەکەم ئەوانە ئای یەک دانە دەست بەکار هاتووە خۆش. ئەمەش بەکار بێنین خراپ نییە. با ئەوەش بەکار بێنین. ویستم شتێکی تازە بکەم. ئینجا داوای لێبوردن ئەکەین ئەگەر دارەکەشمان زۆر مەزبوت دەرنەچوو بێت چونکم بەڕاستی دار ئەبێت زۆر بە وردی بۆی دانیشیت دانە دانە پێوەی بکەیت ئینجا ئێستا ئێمە بە سێ کەس خەریکین هەرێکەمان لە هەرێکەمان لە ئاوازێکەوە ئیشی تیا ئەکەین. چۆن نەبێ هیوادارین خراپ نەبێ. ڕۆن ئیشەکەم جوانە؟ ئیشەکەم جوانە. ئیشەکەم جوانە. ئیشەکەم جوانە. جەماعەت ئەڵێن هەستەکەین دارەکە سوورە تۆزێ شتی سپیتان پێوە کردووە. دارەکەمان هەمووی زۆر زۆر جوان شاردۆتەوە. ڕازاوەتەوە نواخان دەستی تۆ خۆش دەست بێ. بە خۆش هیوای بێت. ساڵێکی پڕ لە خێر و خۆشی بۆ هەموو لایەک بۆ دانیشتوانی شارە خۆشەویستەکەمان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بەیانیەکی پڕ خۆشی بێ بۆ هەموو لایەک ئیشەڵا. زۆر بووین بە زۆر ئەرک بۆ سپاس. تۆ دەستت نا نا خۆش بێت بەعەکسەوە. سپاس بۆ شتێکت ئەم هەبێ لە دارە کۆتاییا جوانە. بتەوێ زۆر زۆر ئاماژەی پێ خۆشحاڵ بەیت؟ بووم. وەڵایی هیوادارم هەموو شتێک ڕوون بووبێت سوودێکی گەیانبێت کە ئەو کەسانەی کە لە ماڵەوە تا ئێستا هیچ ئامادەکارییەکیان نەکردووە پێیان خۆش بێت ئێستا ئەگەر لە ئینجانێکی بچووکیشەوە دەست پێ بکەن جوانکارییەکی بەسیتیش بێ و ئەتوانن. نامەگۆڕینەوەیەکی زۆر سادەش بێت لە بەینی خۆیان و مناڵە جوانەکانیانا دەستی پێ بکەن. دەستەکانت دەستت خۆش خۆش بێت. بەهیوای بێت زۆر ساڵێکی زۆر زۆر خۆش. خۆشحاڵ سپاس. بووین سپاس من بۆ تۆ سپاس زیاتر. بۆ ئامادەبوونت. دوای دەستێکی چاوەکەم. لاواگرین بەیەکەوە. ئیشەڵا. زۆر دەستت سپاس. خۆش بێت. سپاس بۆ بەڕێزی ئامادەبوونت. زۆر دارەکە و سپاس. ڕازانەوەکەو زۆر زۆر جوانە ئەگەر ئێمە لێمان تێک نەیابێتی. نا نا بەعەکسەوە دەستان خۆش زۆر بێ و تایبەت و ئێوەشم زۆر جوان هیلاک کرد. دەرچووە. زۆر دەست سپاس. دەستت خۆش خۆش. بێت.